ساڵ و خۆشەویستان و بیستەرانی هونەر ئەم شەو شەوەکی شاد و خۆشە دانیشتوین لە سۆدۆ خنزیرانەکەی کاکە زانیاری کوردی دەمانەوێت ئاهەنگێکی خنزیرانە بە بۆنەی ساڵیادی لەدایک بوونی کاکە هەورازی وەفایی وەفا لەو کەسە جوانە کە ئینسان خاوەن وەفا و هەڵوێز بێ بۆیە ئەو ناوەش لە پیاوی بە وەفا دەوترێ و دێتە گۆرانی بێژان ئەم شەو هاوکاری خۆشەویستم کاکە سۆرانی سەردەشتی براچکۆشتان بەشدارجا وەک لە ئەنگرێکی هاوکاری کاکە سۆرانە دەست و پەنجەتێرنەکانی مامەستا زانیار کوردی و کاکە رەنجەری دەرسیمی لێی دەدا بە تێل و سیمی میوانان زۆرن دوای ئەسلی بەرنامە تاک تاکە ناویاندێنین میوانانی خۆم بەخصوص تایبەت کاکە شوانگەردی و کاکە شێخانی میوانانی کاک سۆرانیش کاکە گۆران و کاک سەمەدی خۆشەویست و کاکە دیار و کاکە پێشکەوت کاک محەممەدی خۆشەویست هەموو میوانەکان تاک تاکە بە گۆرانی ئەسلی بەرنامە ناویاندێنین پێشەچی ئەو گۆرانێت دوو جارە دەرێمەوە گۆرانی ئاوازی کاک سەردار سێکانیان مافی نەخورێت زۆر کەسە مافیان خواردووە یاڵە کوردی بەڕوو قسەی خۆشن لە دوایش پێت دەکەن گەمە ئای هەر ڕۆژ لێت و ڕادەبن نهێنیت لای عالەمە خۆزگەم بەجاری زارن نەهات بە ئەو سەردەما هاوڕێی پێشتر برات بوو لە خۆشی و ناخۆشی و خەمە ئافەرن بەخوای لە جێە هەژارم بۆیە زوو زوو جێم بێڵن ڕازگۆم ناسە گفتارم لەسەر وەفای خۆم سوورم کوڕە ئەزافم بەشدارم پەروەردەی مام خالیدم بەبێ پشت و چەکدارم دژمن هێزینی نەبوو گەردت وەک زەهروایە عەیب بۆ تۆ برادەر کاتەڵ دڵێم هێشایە هەزار چاکەم بۆت هەبوو هیچت وە بەرچاو نایە ئای ئێستا کە شەرمەزاری ڕووی پیاوەتیت نەمایە چاوشۆڕی بەرامبەرم چاوت لە ڕووم هەڵنایە چونکە باوکم نەماوە
جامە چاو لە دەستی هیچ کەس و چاو لە ڕێی قاپی خوامە هەی چاو لە دەستی هیچ کەس نیم چاو لە ڕێی قاپی خوامە برە پێشینیان وا دەفەرمون نانم بێخێ و بێتامە ساڵ یادی کاکە و رازی نەمرێ تاکە زەلامە بەجاری زاران برادری باش هەبوون لە ناخۆشی و خۆشیشیان هەموو کات لەگەڵدا بوو ئای برادری ئەو کاتی زۆر لە برا باشتر بوون هەست و ویستانیان هەبوو ئەوان قەت ساڵم نەبوو ئای هەرچیان کردبایە دەستپەت و خیانەت نەبوو وەکو برای ئێستاکان هیچ کاتێ دووڕوو نەبوو برادری باش ئەو بەندەم بۆنگۆ نەبوو ڕێزم بۆ برادری باش ئەو بەندەم بۆنگۆ نەبوو کاکە و ڕەز وەفایی بەندێک دەڵێم ڕوو بەڕوو سونعی میلادی خۆیتی ئەڵڵا ببێ سەرکەوتو سونعی میلادی خۆیتی زۆریان پێوە ماندوو زێگات لەسەر سەرمانە هەی پشت و پەنای بەشداری خۆشەویستی بزانە لە زۆرمان بەڕێ کردوونە ڕەفیق بووینە بێگانە هەی هەمیشە ڕێزمان گرتوون لە جێی برادامانە چۆکمان بۆ کەسدانەنا هەی برام خۆشەویستم بووی ئێستا بووی بە بێگانە ورەگەرنانێکم هەبایە دەمان کرد بە دوانە هەی تۆ بە باشی پڕی خۆت منی ژنم بوو یەکعانە برە خۆ تۆ من پارەم نەویست نەتۆبی بە بێگانە خودا لێت هەڵناگرێ ئەی سفڵەی پێ نەزانە بە دەردی سۆران دەڵێ باوچون ئەو چاکانە هەی هەشت ساڵان لەگەڵت بم قەت دێت ئەزار نیبجانە هەی ئێستا برادەری وام هەن لە پشت من وەک عەیزەران پشتم بەوان خەیمە تا ئافەت لەو دەورانە نان و نمەچیان دەکەم زۆر دەیخۆن بە مەردانە ئەوانش بە مەردانی لە پشت من باش بزانە برە تا ئێستا داخی دڵی خۆم دەرم نەبڕی لەو دارانە هەی پێشینان عەفدارێک بوون یەکیان کرد عەفرانە ئێستا ئێمە چوار براین شێخان لەگەڵ شوانە دیار کۆیش پشتمە لەگەڵ مامە فەرمانە هەوراز وەفایش پێنجا سوێندمە بەو قورعان دەنگەڵ مامە سۆرانی حەقەی کەلعیدمی لادانە حەق شێر و نار و کەڕبێن ڕۆی ئەو بابە جوانە هەی پێو قەدەمی بەخێر بێ جێو مەکانی جوانە حەتمەن جێگای بەها